خەریک ترکە هەیە وابزانم لە تویتەریش لێت کرابوو کاتێک خاتوشێری هاوسەرت ئیتر ویستان پرۆسەکە بکەن بە فەرمی و ببنە هاوژینی یەکتر کاتێک کە بە مام یان بە خاتو هێرۆت وت چیان پێوتی؟ کچێکی کورد نیە یعنی زیاترە شتانە بۆ کەسایەتیەکی وەکو خانەوادەکەی ئێوە زۆر گرنگە دایکم ئەمزانی زۆر ئاسانە و یەکسەر چوم وتم دایە شتێکی وا هەیە و وتم زۆر وتی زۆر باشە وتم بەڵام یارمەتیم بە وتی بۆ وتم بەخوا بێ بە مام بڵێن ناتوانم ئەوا بە تەنیا بڕۆم پێی بڵێم بۆیە هەردووکمان چووین لە ژوورەکەی خۆی بۆ کتێبی خوێندەوە شەوە توزە بە ترسەوە لە دەرگاکەم وتی بەڵێ دەرگاکەم کردەوە شتی خوێندەوە و برۆی یا بوو لە یەک و تۆزێک سەیرێکی کردم وتم باوکە دوو دەقەت هەیە خەریک بوو بڵێ نە بەس دوای دایکمی بینی یەکسەر کتێبەکەی دانا قەلەق بوو وتی چییە چون نانا هیچ شتێکی خراپ نییە دانیشین وتم وەڵا باوکە شتێکی واهەیە و دەمێک کە شێریە ناسم و ئەمەوێ مانەوێت زەواج بکەین ڕۆڵە ترسام وتی بزانی شتێک قەوماوە هەردوو تەناوا بە جدی هاتوون وتی بابە پیرۆزت بێ وتم یعنی هیچ مناعەتت نییە وتی ڕۆڵە خۆت تۆ ئەیهێنی من نایهێنم کەیفی خۆتە بەس چکەن ئەیناسی پێش من ئەیناسی یعنی ئەو پێش من ئەیناسی یەکتریانە ناسی و خۆشەویست و شەعڵا ماڵەکەتان هەر پڕمێ لە خۆشەویستی